ئێمە بە جەماوەر و گەنجەکانمانە و دەوڵەمەندی دەبێت کارێک بکەین گۆڕانکاری لە حزبدا ئاسایی بێت خەڵک بێزارە لەو سیاسەتە کۆنە و دەبێت نیشانیان بدەین کە دەگۆڕێین ئێمە ئەو گۆڕانکاریە دەسەلمێنین ئێمە شەبێ خۆمان بگۆڕین ئەبێ ئێمە شانیان بین ئێمە جیاوازین ڕێی جیاوازمان هەیە سیاسەتی جیاوازمان هەیە ئیسپاتی شێکەین بۆیان کە دەڵێن شتێک دەکەین بە دڵنیاییەوە دەیکەین کە ئەڵێن شتێک ئەکەین ئەیکەین ئەمە سەرەتای دەستپێکی قسەکانی بافڵ جەلال تاڵەبانی بوو لە دیداری مێری لە شاری هەولێر هەر لە میانەی بەشداریکردنی لەو دیدارەدا بافڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان سەبارەت بە هەنگاوەکانی دوای کۆنگرەی حزبەکەی ڕایگەیاند یەکێتی مێژوویەکی تایبەتی هەیە و پڕ لە تێکۆشان و شەهید ئامانجی سەرەکیمان خزمەتی خەڵکە مێژوویەکی زۆر تایبەتی هەیە پڕ لە تێکۆشەران و شەهیدان و هەدەفی ئێمە شتێکی زۆر زۆر بەسیتە هەموو ئیمکانیەت و توانای خۆمان بۆ یەک هەدەفە بین ئەوەش ئەوەیە خزمەتی میلەتی خۆمان بکەین میلەتی کورد بە عام دەشڵێت دەمەوێت یەکێتی ببێتە حزبێکی مۆدێرن و بەم نزیکانە بەرنامەکانی خۆمان لە ڕێگای وەفدەکانمانەوە بۆ حزبەکانی هەرێمی کوردستان ڕوون دەکەینەوە ئەمەوێت یەکێتی نیشتمانی کوردستان ببێ بە حزبێکی مۆدێرن ئێمە بەنیازین بە زووترین کات وەفدێک بنێرین بۆ هەموو لایەنەکانی کوردستان و هەوڵێک بدەین کە بە بیر و بۆچوونێکی تازە بەرنامەی خۆمانیان بۆ شەرحەکەین بافڵ جەلال تاڵەبانی سەبارەت بە سیاسەتی حزبەکان لە هەرێمی کوردستان ئاماژەی بەوە کرد خەڵک بێزارە لەو سیاسەتە کۆنە و دەبێت پیشانیان بدەین کە دەگۆڕێین ئێمە ئەوە دەسەلمێنین پەیوەندیەکانی تورکیا و یەکێتی تەوەرێکی دیکە بوو لە دیدارەکە و سەرۆکی یەکێتی وتی کێشەی ئێمە قورسە لەگەڵ تورکیا ئەوان سێ پاڵەوانی ئێمەیان شەهید کرد کێشەی ئێمە لەگەڵ تورکیا قورسە هەلکرێت تورکیا سێ بەتەڵی شەڕی داعش سێ ڕەفیقی خۆم شەخسی یعنی شەهید کرد لە عەربەت سەبارەت بە پەیوەندی نێودەوڵەتیەکانی حزبەکەی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان دەڵێت سنوورێکی هاوبەش و پەیوەندیەکی گرنگمان لەگەڵ ئێران و ئەمریکا و وڵاتانی دیکەش هەیە وەک چۆن مام جەلال ئەو سیاسەتەی پێڕەو دەکرد لە کۆتایی دیدارەکەدا سەرۆکی یەکێتی جەختی لە ئەنجامدانی هەڵبژاردن کردەوە و وتی بە زووترین کات دەبێت هەڵبژاردن بکرێت و داوای لێبوردن لە خەڵکەکەمان بکەین یەکێتی انتخاباتی بە زووترین کات یەکێتی بۆیە ئێوە ئینتخابات بکات تا باشتر خزمەتی میلەتەکەمان بکەین بە تایبەت گەنجەکانمان حەقە هەر هەموومان داوای لێبردون لە میلەتەکەمان بکەین